شاندی حکوومتی هەرێمی کوردستان چاڕوانی ئەوەیە حکوومەتی فدراڵی عراق کاتێکی بۆ دەستنیشان بکات بۆ ئەوی سەردانی بەغدا بکات لەبارەی پشتی هەرێم لە بودجەی ساڵی ٢ عراغدا ڕێکەوتنان جان بدرێت. کابنی نوی حکوومتی عراغ با سەرۆکایەتی سوودانی بڕیاری داواکاری لە پێشینەی بریتی بێت لە نردنی پرۆژاسای بودجە بۆ پارلەمان بۆ ئەو مەبستش وەزارەتی دارایی و لایەنە پەیوەندی دارەکانی دیکە سەرقالی تەواوکردنی ڕێکارە پێویستەکانن. پشکی هەرێمی کوردن لابووجێ عراق یەکەکە لەو پرسە گرگانانەیکە بەردەوام لەسەر و بندی ئامادەکردنی بجێ عراقدا دەبێتە ج باس و خوااست بە شێوک کە حکوەتتی هەرێم داوا دەکات خوااستەکانی لە یاساکەدا جێگیر بکرێت بەژێرە یو زانانیانەی میدیاکی عراق لە زاری ڕایشکار و شارە زیایانی کاروباری بجێ عراق بڵایان کردوتەوە بجێ ساڵی٢ عراق لەرێوان 1950 تا 110 میلیارد دلاردا دەبێت کە ئەوش گەورەترین بجێ لەماوەی 90ده سالدا. لە ڕەشێمی کوردستان داوای ێژەی .5 دەکات کە دەکاتە نزیکەی تا24 میلیار دلار بەڵام چاوەڕان دەکرێت حکوومەتی فیدرایوا زوو بەو داواکاری هەرێم رازی نەبێت خۆ ئەگەر ڕێککەوتنی نێوان هەرێم و بەغدا لە سەر پشتی هەرێم بە پێی ئەو ڕێژەیە ئەنجام بدرێت کە لە بودجی40دە برییاری لەبارەەوەراوە ئەوان ڕێژەی 9.ه و دەکاتە نزیکەییشان تا 90 میلیار دلار شێوەیەش دەردەکەوێت هەرێمی کوردستان ئەگەر ڕێکەوتن لەگەڵ حکوومەتتی ئاراغ لەبارەی پشتی هەرێم لە بود جا ئەنجام بدات ئەو پشکی کەبوویدا دەنرێت نزیکەی سێهێندە ئەو بڕە دەبێت لە فرۆشتنی نەود دەستی دەکەوێت چونکە بە شێوەیەکی گشتی بەژێرەی داتا فەرمیەکان خودی حکوومەت ماگانە هەرێمی کوردستان لەدا چونکە بە شێوەیەکی گشتی و بە ژێرەی داتا فەرمیەکانی خودی حکوومەت ماگانە هەرێمی کوردستان لەداهاتی فرۆشتنی نەوت کەمتر لە 500 میلیۆن دلاری بۆ دەمێنێتەوە ئەمدا تاایش ئەوەدە سللمێنێتکە حکوومەتی هەرمی کوردستان ئەگەر لە خەمی ژیانی هاوڵاتیان و دابینکردنی و چەدابێت و بوێت دۆخی ئابووری هەرێمی کوردستان پێش بخات ئەوە دەبێت کۆتایی بە سیاسی عیننادیکرد بهێنێت و لەگەڵ کابینەی نوێی حکوومەتتی عراق لەبارەی پشتی هەرێم لەبوو جا ڕێب کەوێت.